خۆشەویستان بەیانیتان باش سڵاوتان لێبێ ڕۆژی هەینیتان باش خۆشحاڵین ئێمە لەگەڵ تەواوی هاوڕێیانمان لە پشتی کامێرا و من و هاوڕێم سەحەر بەرنامەی ئەمڕۆی ڕۆژێکی نوێتان پێشەشەکەین بە کۆمەڵێک بڕگە و بابەتی زۆر جوان و ناوازە تایبەت بە هەینی هەینی سەحەر گیان بەیانی باش نەک هەر یەخوا بەیانی تۆ باش نەک هەر ناوازە زۆر بەتامیش بەتامیش تامیشی بەتامیش تیایە ئەمڕۆ بێگومان. بەڵێ بەیانیتان باش یەخوا باش بن سپاستان ئەکەین ئەمڕۆ هەینی سەرباری ئەوەی کە لانەیان لەلای زۆربەتان پشوو بێ لە ماڵەوە بن پشوو مەبەستمە کاتی لە ماڵەوەمان و پشووی خۆتان بێت بەڵام هێشتا هەر چون ڕاهاتوون لەگەڵ ئەوەی کە تەلەفزیۆنەکە هەڵئەکەن بیکەنە کەناڵی کوردسات ئەمڕۆ بەیانیش هەر دەستبەرداری بینینی بەرنامەکە نەبوون دڵتان لەلامان بووە سەیرتان کردووین سپاستان ئەکەین جا دەنگ و ئەم باسی تۆ بەیانیە ئاری. وەڵا باشم سەحەر گیان تۆ باشی؟ من باشم پەنجەت چۆنە؟ باشە عەیب شوکری نیە خوا بانداجەکەت نینەکەمان لێ نەکردەوە. کردۆتەوە تۆزێ ئاو شین بۆتەوە ئەم نینۆکە هەر ئەبێ هەڵبا مەجالی تیا نیە. وایە خۆی ئەزانی ئاری کەس بۆ کەس دەورە بینێت لە بەرگە هەڵگری لە بەرامبەر ئازارا کەسی وامان هەیە بۆ نمونە پەنجەی ئازارێکی بچوکی هەیە برینێکی بچوک هەڵگرە عالەم پێی ئەزانێ کەسی واشمان هەیە زۆر بەغیرەتە من بۆ کامیان ئازار. بوو؟ وەڵایی تۆ باز یەعنی بەغیرەت بووی کریس باست کردۆ تۆ بۆ پەنجەوە چووی بۆ خواردنگە نانی خواردۆ ئەی فەقیر چوو هەر چۆن وام ئەو لێ هات ڕۆژە ئەوە هاوار مەکە لە پەنجەم ئەو ڕۆژە زۆر ئەو زۆر ڕۆژە ئازاری تخوا هەبوو نەهات بووە بۆی هەر نەهات بنا. بەڵێ بەو پەنجەوە چۆتە شوێنە خەریک بووە شوێنەکە بتەقێتەوە هەر خوا ڕەحمی کردووە. ئەوەیە لەبەرئەوە هەمیشە ئەڵێین شتی پوشێ مەکەن بە دارێ ئاشت گەورە مەکەن ئەسەی کە ئەوە بابەتێکی زۆر جوان وروژاندووە با قسەی لەسەر کەین ئەدەی. هەر لە لە بەینی هاوڕێیە لە بەینی خێزانە لە بەینی ژن و مێردا لە بەینی هاوڕێیە لە هەموو ئەوانی کە لە ژیانە ئەگەر تۆ شت بە گەورەی زۆر وەرنەگری مەبەستم لەوانە نیە کە خۆیان بەهایەکی گەورەییان هەیە و پیرۆزن مەبەستم لەوە نییە بەس کێشەکان تۆ بە بچووکی تەماشای کە بزانە چەند بچووکە بۆ منە هەستەکەی لەسەر شتێکی زۆر سادە تۆ زویر ئەبی لە کەسێکی بەرامبەر دە تۆ بە بچووکی تەماشای ئەو هۆکارە بکە بزانە ئەو شتە چەند بچووکە لە بنەڕەتا زۆر زۆر بچووکە ئینسان لەسەری ئاوا بێتە جواب یان پشت لە یەکێ بکە زۆر جار دوو کەس دەمەبۆڵیان نەبێت شەڕیان نەبێت دوایڵێ وڵی باوەڕکە ئەو بابەتە هەر شایانی باسکردن نییە کەسێ بۆ هەر کەسی سێم کە گوێ لێ وانە ئەڵێ بە جدیتانە لەسەر هەمان بابەت ئێوە عاجز بوون لە یەکتریان نە ئاری ئەمەشمان هەیە یەک شتی تریشمان هەیە ئێستا بە قەولی تۆ کاتێک عاجزیەک لە نێوان دوو کەسا ڕوو ئەیا ئەبینیت بەداخەوە بەداخەوە لەو کاتەیا زۆر شتمان لە بیر ئەچێتەوە یانی تەبعەن لانەیە ئەو دوو کەسە زۆر نزیک بن یەک دنیا یادگاری جوان هەڵوێستی جوانیان لە یەک بینیبێ ئەبینیت کەسی وا هەیە کە عاجز بوو هەمووی زەڕی سفرەکە ئیتر ڕەش و سپیە دنیا لای ئەو. ئیتر دنیا گۆڕاوە. بەیانی ئێمە باسی گۆڕاوین گۆڕانی بەخوا دنیا بەیانی باسی گۆڕ نەگۆڕاوە. ئاخر ڕەکاڵەی دنیا یانی خۆمان گۆڕاوین ئەگینا دنیا نەوەڵا ئەو دارە هەر هەیە و ژیانە هەر هەیە و بەڵام ئێمە خۆمان هەڵسوکەوتمان گۆڕاو بەیانی لە کافتریای کورسات نانمان ئەخوارد باسی شتێکی زۆر جوان هاتە پێشەوە باسمانە کرد سەیرکە مرۆڤ چەند سادە بوو هەموو ماڵێک ئێستا دڵنیام هاوڕێیانم کامێرەمانەکان دەرهێنەر دەنگ هەمووی میوانەکانمان هەمووی ئەزانن کە لەگەڵما ئەو ڕاستیە پشتڕاست دەکەنەوە کە مرۆڤی جاران هەموو ماڵەکەی چی بوو؟ چی بوو؟ تەلەڤیزۆنێک، دۆشەکەڵێ هێنایە دەرەوە لە حەوشەکە دانیشت، ژوورەوە ئەگەر کانتۆرێکت هەبوایە یان نەتبوایە بۆ جلوبەرگ لەگەڵ یەک دۆڵابێکی بچووکت هەبوو یان بوڕاقێکت هەبوو پێخەفەکانە لەسەر دانا و تەواو یعنی ئەمە هەموو ماڵەکە و ئەی ئاری کات چەند سادە بووکیانە برد جیازی بووک چی بوو بۆ نموونە دایکی هاتووە سە چوار دانە چەرچەف و بەرگەسەرین و ئەمانەی بۆ کردە چنیوە بخچەوە بۆی ڕێک ئەیان نا ناو مەجامەی گەورە گەورە بوو ئەیان نا بەسەریان بۆ نمونە ناوچە ناوچە ڕاست نەریتی بوو بۆ ڕاست نمونە ئەمە یەکێک لە نەریتەکان بوو ئێستا بۆ نمونە زۆر دارا بوایەتن هەندێک کەرەستەی لەوانەیە پێویستی ژیانیان لەگەڵا بناردایە ئا ئەمە بوو ئێستا دڵخۆشەکان هەرە زۆر بووکە سادە بوو. بە دنیاشت ڕازی نابێ و. ماڵەکە پۆشتە و پەرداخ یەعنی بڕواکەی تۆ پێویستی بە دەرزی نیە بیکڕیت بۆ ئەوەی کە شتێکی پێ بدوریتەوە بەڵام لەگەڵیا ئەبینیت ئەمەنە چاوەڕوانیەکان لە یەکتر زۆرە ئەو ژیانە بەداخەوە سەر ناگرێت هەنێک ئینجا. جار ناکێشێ بە ساڵێک. ئینجا باسی چیمان ئەکرد بۆی بچینە لای ئادەی. تەوەرەکەشمان یەکسەر هەر ئاوا باسمان ئەکرد ئەیوت باسی ئەمە نانەکردی هەر هەمووی گفتوگۆی کاتی ئەمە نانخواردن و گفتوگۆی بەیانە کاتی بووە؟ نانخواردن جا تۆ بەیانان ماڵە گفتوگۆی زۆر ئاوام خۆش بێ باسەکرێ ئێمە لەوێ. نانی خواردنمان بووە ئەمە بۆ ئێستا نانەخواردووە؟ ڕێک ئەویش ئەخۆین ئەخورێ دە یاڵڵا ئەخورێ با ئەو ئێ خواردنەیانە بڕۆ چیتان باس کرد؟ جا باسی ئەوەمان ئەکرد بۆ نمونە ئەیانوت وەڵا نابێ ئەم سەمونە بخورێ گولی توینی زۆرە و فڵانی زۆرە و جاران هەمووی ئەخورا بەڵام من باسی شتێکم کرد وتم جاران بیرمە ئەمڕۆ دایکم شفتەیە کرد بەیانی چوزانم بامیە کرد ساوەر دوو بۆ بەیانی ساوەرێ کرد سێ بەیانی. بەڕاستی ژەمێکمان نان و شووتی بوو نەک بڵێ لەبەر هەژاریمان هەمومان بینیومانە بەڵام نان و شووتی ژەمێ بوو نان و ترێ ژەمێ بوو یانی نان و دۆ ژەمێ بوو خەڵک حەزی لێ بوو یانۆکو چێش چێژت لێ بینی کە تۆ ئەم جۆرە خواردنانەتە خوارد و زۆر زۆریش تەندروست بوویت و هیچ کێشەیەکت نەبوو ئێستا لەبەرەوەی هەمەچەشن ناخۆین لە هەموو شتێک ناخۆین لە یەک ڕێچکەمان گرتووە برنج فاسۆلیا فاسۆلیا برنج ئێ بێگومان جەستەشمان تێکەیا و هەستە لەسەر پێ و هەر بابەتێکی تر بخۆی کاریگەریمان لەسەر دروست دەکا لەبەرئەوە ئێستا ئەمڕۆ خواردنێکمان لایە بە قەولی سەحەر ئەڵێ قورسە. بۆ قورسە یانی ئەی تۆ ئەوەتا پێشتر سناپێکی کرد وتی خۆشەویستان ئەمڕۆ خواردنێکمان هەیە وتم لێینن بۆ نیوەڕۆ لێن وتی فریا ناکەون سەحەر وتی فریا ناکەون فریا ناکەون بەسەر پێم بڵ فریا کەون یان فریا ناکەون سیڤان؟ نا مەبەستمان تۆ نییە مەبەستمان بینەرانمانە فریاکەون دروستیکەن. طبعا فریا ناکەوێت ئەگەر کەمیشی بێت ئەو بەڵێ لای سیڤان ئەوە خاتوو سیڤانمان لەگەڵە دەستەنگیمان لەگەڵە بڕۆین با بڕۆینە لای با بڕۆین با ئینجا ئاشکراشی کەین چی ئێ خۆتۆ بێگومان ماڵەوە بن نەوەش من لە ستۆریەکە ئاشکرای کەم منیشم بە بڵێم چی پرسیارەکە بووە بۆ ئاشکرای کەم دروستەکە خاتوو سیڤان ئادەی بەخێر بێی بەیانی خاتوو باش سیڤان بەخێر گەرمە بێی لای تۆوە زۆر بەخێر بێی یاسا بەیانیت خۆ باش باوەشێنەکەی گەرم بوو زۆر گەرمارە وەڵا حەقە ماشەڵڵا نییە خێر بێ یاخوا ماشەڵڵا جەوەکەی زۆر زۆر گەرمە ماشەڵڵا هاوینیش حەقی ئەی ئەرە خۆیەتی وەڵا ئەی تەبعەن خاتوو سیڤان غەفوور دەست ڕەنگین شێف ئیتر کامیان ئەڵێ ئەوان وەڵا ئیتر لای ئێمە هەردووکیت سەلامەت بن یاخوا زۆر بەخێر گەورەی بێی. خۆتانە زۆر خێر بێ. مەمنونم سەلامەت بن ئیشەڵا. ئەمڕۆ بەنیازی چیمان بۆ دروست کەی؟ ئەمڕۆ خواردنێکی ئێرانییە با بڵێن ڕۆژهەڵاتییە باشە. خواردنەکە لە ئێران پێی ئەوترێ قورمە سەبزی بەڵام لای ئێمە بە عام پێڵێن سەوزە خۆرشتی. هەر لە ڕۆژهەڵاتیش خۆرش سەوزی پێڵێن. زیاتر ئەونەی کە بیستومە و مەعلوماتم هەبێ لەسەری هەر قورمە قورمە سەبزی ناو سەبزیەکەی فارسیەکەیەتی. زیاتر بەڵێ بەڵێ. ماڵی واشمان هەیە پێڵێن خۆرشتە سەوزەکە. ئەها وەڵا سەوز و ئیتر سوور بەڵێ و بەڵێ ئەمانەش ناوی زۆر مناڵان زۆرە. ئەوەی پێڵێن. ئێ. ناوی زۆر زۆرە وەلێ نانیشی بە چەند جۆرێکە بە هەرێکە و بە ڕەغبەتی خۆی و بە ئە. شێوازی کە خۆی حەزی باشە پێکا. تۆ چی و چی تیا بەکار وەڵا ئێستا ئەهێنی؟ ئەمە سەوزەکانیەتی کە لە چەند جۆرێک سەوزەی وشککراوە پێکهاتووە ئەها هەمووی شتی زۆر ئەمە باش و زۆر وشکە بەسوودە. دارناوە؟ ئەمە حازر کراوە خۆی سەوزەکە. ئەها. چی و چیە کەرەوزە سەوزەکانە؟ ئا سەوزەکان کەرەوزە. کەرەوزە، کەوەرە، شیوتە، مەعدەنووسە، گەڵای چەنەوەرە، گەڵای چەوەنەرە چەوەنەر لێرە نییە، گژنیش لێرە گژنیژەکە نییە، لێرە نییە نەوەڵا بەداخەوە هەموو لەوانە عەتر و لە بۆنی ئەو ئێرانن. بە خۆرشتەش وشکیش نابێ؟ هی ئەو لەوانەیە هەبێ بە گژنیژەیە. وشکی. بە لێرە وشکی بە نابێ؟ وشکیش ئەونەی کە نییە، ئەبێ من ئیلا لەوێ بە دوایە بیهێنین. گەڕابێتم هیچ دەست نییە. نەکەوتووە نا دەستمان نەکەوتووە ئەی گژنیژە بەداخەوە. بەڵام ئەمە باشە. لە ئێرانە و ئێستاش بەم جۆرە ئامادە کراوە و حازر هەیە هەیە وایە. کە ئیتر ها ئاسانکارییەکی زۆر زۆر باشە. وایە. پێویستمان بە فاسۆلیای سوورە و پێویستمان بە گۆشتی نەرمە بۆ ئەوەی گوڵاو. کە گۆشتی بەڵێ گۆشتەکەمان حازر تۆزێ کردووە لەبەر ئێسکی هەبێ خۆشترە چۆنە؟ وەڵاهی تر چوزانم ها تەبعەن ئەوەش خۆشترە بەڵام بە حوکمی بنەرم بێ کاتەکەی ئێمە ئاسانترە ئاسانترە ڕێگەکەمان خۆش بۆ کەم دەستترە ئەی تەبعەن ئەکاتەوە بە دڵنیاییەوە. بۆ دەممان خۆشترە. تەبعەن ئەی ئافەرم. وەڵا لیمۆ بەسرایی پێویستە منش کەمێک بەتەمەن نیم زەردەچەوە. ئاری. ئێ؟ ئەم با لەگەڵ دەبەیە لابەین خوێ. بۆی هاوڕێیان بتوانن عەفوو. وەریگرن. ئێ ئەم ماستە باشە. چییە؟ ماستەکە وەکو زەڵاتەیەک بەکارمان هێناوە ئەها. لەگەڵ خەیارەکەی. ئەها. باشە. ئەی لە کاتی دەستەکان خۆی. خۆش. ئا ئەمە بیبەری چییە؟ ڕەشە ئەوە بیبەری ئەها. تامێکی جیاوازی پێ بەخشە لەگەڵ لیمۆ بەسڕاییەکە. باش. زەردەچەوەش. زەردەچەوەکەش بەڵێ زەردەچەوەش خۆشی بە بڕی پێویست بۆ بەکارەهێنین بەڵام زەردەچەوەکە زۆر نە بە حوکمی ئەوەی خۆی تۆزێک سەوزباو دەرەچێ هەیە دووشاویشی تێ ئەکا بەڵام من دۆشاوی تەماتەشی کەمتر دۆشاو تێ ئەکا بەکارەهێنم. وایە. لە خۆی ناوی خۆی بە خۆیەتی سەوزە. خورشت ئەی چییە؟ تەبعەن ئەی خورشت تەبعەن بە مانای شلە. شلە؟ ئا شلە. ئا شلەی سەوزە یانی ڕێک وا ئەڵێ ئەوانە شلەی کوردییەکەی سەوزەمان کەمی هەیە. کوردێنیا بە بە سەوزە شلەی سەوزە. وشککراوەکانە شتێکی زۆر سەحی و تەندروستە بە حوکمی ئەها. ئەوەی کە سەوزەکانی چەند جۆرێکە و شتی زۆر زۆر باشی تایە بۆ چەوری باشە بۆ کەم خوێنی باشە بۆ مادەی ئاسن باشە ئەمانە هەموو تەسیرێکی زۆر زۆر باشی هەیە و خواردنێکی زۆر زۆر سەحی و تەندروستیشە ئەوەی کە بزانم کە تاقیم کردبێتەوە چونکە هیچ قورسایەک لەسەر مەعیدەش دروست ناکە ڕاستە گۆشتی تایە بەڵام گۆشتەکە هەموو کەس وابزانم پێی ئەزمە گۆشت هەموو مەعیدەیەکە کەوێ ئەوەی باشە هەموو مەعیدەیەکە کەوێ کەم مەعیدە هەیە یانە واتە لە سە کەسا لەوا چێ نەوەی پێی بکەوێ یەک دانە پێی ناکەوێ وەڵا ئیتر ئەوەش ئەویش خۆی و چەوری شانسی. بەرزە و ئەی تەبعەن، ئەی تەبعەن. خۆما شتی ژیناویش حەزی لێیەتی وەڵا بە دڵنیاییەوە خواردنی خۆش کەس نییە کە حەزی پێ نەکا بەڵام ئیتر سەوزەکان بە بڕی پێویست. سەوزەکان خۆت جوان جوانەی جنی تو زەردیەکەی وانیە؟ بەم جۆرەی کوڵێن و حازریەکەی لەبەر کاتی بەرنامەکە بۆی ئەمانەم ئاوا بێگومان. حازر کرد وتم بۆی کاتێکی زیاتر بگەڕێتەوە و بتوانم بە شێوازێکی باشتر باش ئەمە سوور کراوەتەوە یان نا؟ گۆشتەکەم کەمێک نا نا هەڵکزاندووە نا نا بەڵێ. ئەمە بەڵێ سەوزەکەت. بەڵێ خۆی سوورکراوەتەوە حازرە تەنیا من کەمێک لەگەڵ پیاز و ڕۆنەکەیە کە سوورم کردەوە کەمێکی تریش سووریەکەمەوە لەگەڵ گۆشتەکەیە ئەنجا ئەمانی کە پێویستە بەکاری باش جا ئاری ئەوە ئەها ئێستا سیڤانە خانیش وتی هەر کەسە و دەستوری تایبەت بە خۆی هەیە خۆی لە حاڵەتە مەجلسی و میوانیەکەیە ها شتەیە زۆر جار ئێمە بۆ خۆمان خواردن دروستەکەین دەڵێین با تەندروست بێت زۆر جار بۆ میوان خواردن دروستەکە ئەڵێ با ڕەنگی جوان بێت زۆر لانەیە ئیتر ها لایەنە ئەونەی کە چاوەکە خۆراکیەکەی تێرە بێ زۆر جار ئافەرین مەعیدەکە خێرا تێر نابێ. خۆی. بۆ ئەوەی کە بۆ میوان پەسەند بێت ئەم خۆرشتە یان ئەم سەوزەیە ئەم شلەیە کە دروستی ئەکەی سەوزەکەی وەها سوور ئەکەنەوە ئەبێ بە چا تو باشی زانی لەما یانی لە دەس و پلی باش تێ لە وەڵاهی جاران دروستم لێنانیا ئەکرد بەس جاران نا ماڵەوە ئێستا فەترەیەکە ئێستا تەمەڵ بووم لە ئەو ماڵەوە نانە نانە ئێستا ئێستا لە نا خوانە ئێ تخوا شتەکە لێ وای لێ مەکە ئەوەی کە جاران کردمە هەر لە نانەکەی ئێستا لە لێی بیر نانێی لە ماوە ماڵەوە هەر ئەمە لێ نە بەخوا نانێی ئەخر من ماڵم بۆ ئاوان بێ هەر لە دەوامم ڕاستە بە پێی ئێستا لە مەجالە ماڵەوەی چونکە ئەی دایکی بەڵێ بەڕێز ئەکتیڤ سڵاو یا لێ ڕەبی دەستی خوا ماچەکەی ئەو بیپارێزێ لەگەڵ هەموو ئەزانم دایکەکان دەستای و زۆر خۆشە ئەخ من تۆ خواردومە بۆیە خواردووتە ئا خواردومە بۆیە هەر ئەزانم ڕێک ئەمەشە ئارا خواردەوە وەڵا ڕێک ئەوم چۆن بوو خواردووە وەڵا زۆر زۆر شاز بوو ئا من بەس شێ خۆشیان بەردەستەکەم کردووە هەم ڕۆژهەڵاتین ئەی زۆر تەبعەن جوان تەواو تەواو دەستاوی ئیشی ئەوانیش خۆیانە ئیشی ئەوە خۆیانە خواردنێکی زۆر تایبەتە کە بەس خۆ من خەڵکی ئەمەوێ ئەبیت ئەزانی ئەو دایکە دامای خەریک نەبێ تۆزێ ئیش بۆم بکە بەخوا وەڵای نایسە تر بەپێی براکەم ئیش یا و ڕەبی عەمر کارەکەیە درێژ بێ ئەو ئەمین باشە ئەو تۆزێک خواردنتان بۆ لێنێ باشە ئەوەی دەوامی نەبێت یەخوا لەشی ڕاستە ساغ بێ وایە باشە ئەو هاوکارە وایە لەشی ئیتر ساغ بێ ها یاخوا کە بنیام تۆزێکیش هین بوو بەدوای بیانەکە گەڕێ بڵێ بۆ وەڵا نمونە ئیتر مەشغوڵ بی زۆر سەر دەوامم هەیە و ناپەرژێتە هەموو کۆمەڵێک ئەوانە شت ڕێک ئافەرین ناتوانی فریا ئینجا تۆ بکەوی خواردن ئەزانی چەند خۆشە ئاری ئێمە سیڤانە خان ئەزانێ بۆ نمونە تۆ دەوامی دەرەوەت هەبوو هیلاک و مانوو ڕۆشتی تۆ خواردن دروست کرد ڕاستە خواردن دروست حازر ئەکەن بێ و بیخۆی نا نا ئەوە کە هیچ حازر بێ خۆشە بیخۆی بەڵام ئێمە زۆرێک لە خاتوونەکانمان خاتوونن لە ماڵەوە مناڵ چاوەڕێیانەکا هاوسەر چاوەڕێیانەکا تەبعەن ناتوانن حازر بێن بیخۆن ئەبێ خۆی بڕواتەوە دروستی کە خواردن چۆن خۆشە دروستی کە هیلاک نەبی تۆ لە دەوام کۆڵێک ئەنرژیت داناوە ئەڕۆی تۆ تەبعەن خواردن پێ دروست ناکرێت زۆر. هەموو ئەم قسەیە لەسەر ئەوە کۆکە کە ماندوو بووی چوویتەوە ماڵە خواردنێکە ببی خۆی وانە نەک بە ماندوێتیش خەریکی خواردن تاقێکی زۆر لێنرا چیژێکی تایبەتی هەیە بە دڵنیاییەوە چ جای بە پەلە پەل خێرا من هەڵپە هەڵپێ شتەکە ساز بکەم هیچ لەزەتێکی لە پرسیارەکە مابوو واو ئەبێ بڵێ نایکەم ئەکەم ئەیهێنم ئەم جارە ئیشەڵڵا قوربانت با دەست پێ بکەین پێمان بڵێ چی ئەکەی یەکەم جار چی ئەکەیت؟ پیازەکەی بۆ جنم و ڕۆن و پیازێکی جوانی بۆ قرچێنم دواتر سەوزەکەی لەگەڵا سوورەکەمەوە و کەمێکیش گۆشتەکەی تێیەکەم دوای ئەوە تۆزێک ئاوی تێیەکەم چۆنڵێ کوڵێک بە لە دوای ئەوە فاسۆلیاکە بە حکمەوەی کە کوڵاو حازرە لە کۆتاییا فاسۆلیاکەی تێکەم بۆی تەواو تاو نەرم نەبێت و دەربکەوێت لە ناویا و لیمۆکەشی تێکەم بەڵام لیمۆکە ناشکێنم چونکە لیمۆکە شکانە تۆزە ڕەگی تاڵیە بە خواردنەکە هەر بە ساغی لیمۆکەی تێکەم و بە بڕی پێویستیش چونکە ئەمانە هەموو خوێی پێوەیە بە بڕی پێویستش خوێی بۆ بەکارێنم و کەمێک زەردەچەو و بیبەرە ڕەشەکەیش لەگەڵ لیمۆکە لەزەتێکی جیاوازتری پێ جا ماڵی ئێمە ئاوی بەرسیلەشی بۆ زیاکەن بەڵێ بەڵێ ترشتری ئەکا خۆشتر ئەبێت. باشە لیمۆی لای ئێوەش هەر لیمۆ بەسڕای پێ ئەڵێن. لیمۆ عەممانی. عەممانی؟ ئەوە بۆ عەممان شتێکی خۆشە لیمۆ گێڕنەوە. خۆی لە ئەسڵا هەر ئەم لیمۆیە زۆر جار بە ناوی شیرازەوە بەناوبانگ بووە نازانم ئیتر بۆ لە ئەوێ کرا بە لیمۆ عەممانی. کاتە هەر لەوانەیە کاتی خۆی لە وڵاتان لەگەڵ لیمۆکەیە عەفو شەکرە وردەشی کەمێک تێ ئەکا چونکە ئەڵێ لە زەتێکی زۆر خۆشتر ئەیا بە لیمۆکە تاڵی لیمۆکە زۆر ناهێڵێ بەڵام من چۆن ڕێک تاقیم نەکردوێتەوە زۆر حەزیشم پێی نەبوو خواردن زۆر بە چێژە ئەو لیمۆ بەسڕایە لەناو خواردنە بەتایبەت لەناو ئەم شلەیە کە هەدوایی یعنی بە تایبەت بیخۆن زیاد لە ڕادە بەتامە ئێستا من لانەیە لاشم وایە ئێستا خۆزگە پزیشکێکی پسپۆڕی خۆراکیشمان لابوایە ئەو ترشیە زۆر جار لانەیە یارمەتی هەرسەکەش با. ئەی تەبعەن بە دڵنیاییەوە. هەر لە هەموو مریشکێکیشان بەلای منەوە زۆر خۆشە من لە هەموو زۆر زۆر مریشکێکا بە تێ تایبەت هەر تایبەت بۆ مریشکێک مریشک لێ بنێی تۆزە زۆر تاڵی خۆشە. ئەکا. منیش بۆ نابێ هەر شتێک کە زۆری بەکاری تێ بێنم نە کونی ئەکەم نە ئەیشکێنم چونکە تۆزێک تاڵی ئەکا چونکە لیمۆکەی وایە. ئێمەش تۆزێک زۆرە خواردنەکەیش زۆر تاڵەکات و ئەوانە ئەم جارە منەی خۆم نایەڵێ. هەر بە کەوچک ناوەکەی؟ تێ کردم هەر خۆی خۆم ئا کام تەواومان کرد ئیشەڵا نوشی گیانتان بە عافیەت. ئەم جارە تۆزێک جیاوازتریش تاقی بکەرەوە ئێستا مەها هینی مەکە هونەرەکەم سوکی مەکە بەڵام ئەم جار گۆشتەکەشی دەروێنە ینی پەڕەکانی ناوی باشە دنکەکەی مەهێڵەتێکە چون زۆر جار هۆکاری تاڵی ئەو دنکەی ناوێتی دنکەکەی لێ دەرێرە جیاکەرەوە هەر خودی گۆشتەکەی وا ڕەش بووە پەڕەکانی ئەوەشی بۆ زیاد تامی زیاد زۆر بە تەجروبە باسی کرد وتم ئەگەری هەیە کە خەمت نەبێ خەمی نەبێ کاتی خۆی دروستم کردووە بەردەستیشم کردو زۆر جار خۆی وەستای کەباب ئەزانی کامانەیە ئاری ئێستا زۆربەیان شاگردەکانن ئای تەبا هەیە شاگرد بەردەستی زۆر زۆر ئافەرین ئێ پێمان با دەست بڵێ پێ چی بکەین ئەکەی ئێستا ئەمەی خێنە سەر مەنجەڵەکە بەڵێ با منە ماڵ کەم وتت لێرەوە. پیاز و تۆزێک ڕۆنێکی جوانی بۆ دروست بەڵێ بەڵێ ئەکەی دەستەکانت منداڵ خۆش بێت. شتەکەمان لەبەرەوەی ئاو پیا کردووە و حازرمان کردووە. پیازەکەی بجنم ئەیجنیت یارمەتیت بەم. وەڵا پیازەکەی ئەجنم بۆچی عەزێت کێشی بە ساخ. سەحەر ئەمە نازای کامیانە؟ ئەمەیان ئەوە تا هەڵەکەی. هیچی لەسەر نییە. ئەمەیان ئەمەیان. قەینا تۆ بڵێ ئەوە بێ؟ بەڵێ بەڵێ. ئەه هەڵوەڵاوە. ها. ئا کابان ڕێک ئیشی خۆی. ئەزانێ ئەوە ئێستا تۆ بۆ نمونە باشە ئێمە بە ئەم هەموو چۆن هونەرە ئەزانی تۆ ئەمەیان ئەوەیە و نازانی. ئەوەیان باشە هیچی لەسەر نییە ئەمە. زۆر وەڵا سەیرە. ئیتر بە قەولی خۆت ها چون لەوانەیە ئیشە ستاندار بێ. ئیشەیە. یەکەم شت خەمی ئەوەی بوو ئا ئەوە باوەڕکە بزانێ. لە ماڵی ئێمەیە بەڵێ. پێنج ساڵی تریش کەم بەو تەباخە حەتا سەیر نەکەم بزانم کامە هی کام چاوەیە بیرت نازانم نامێنێ. بیرم وایە نامێنێ. بەڕاستی. سیڤانا خان گیان. پیازەکەی بۆ ئەچنی چەنێک پیازی ئەوێت؟ وەڵا ئیتر هەیە زۆر حەز لە پیازەکات من بۆ هەموو چێشتێک پیاز وەرە ئاری. بەکارئەهێنم چونکە تامخاوی خواردن نایەڵێ پیازەکە ئێستا ئەم پیازە کیفایەتە بۆی بەکارهێنم و دوایش کە ئەومان خستە سەر ئیشەڵا برنجێکی پڵاوی زۆر جوانیشی بۆ لێنین چونکە ئەوان خۆیان برنجی پڵاوی بۆ لێنن ئێستا خواردن دروستکردن بووە بە کاری تۆ خاتوو سیڤانا یانی وەڵاهی پیشەتە یان پیشەیەکی هەمیشەییم نییە ئەگەر بڵێم نانا بەڵام وەکو حەزێک حەزێکی جیاوازم هەیە بۆ خواردن دروستکردنەکە بەڵێ. ئێستا ئەمە پیازەکەی بۆ داخەکە. پیازەکە با تەواو بقرچێت بۆی پیاز لە خواردنا دیار بێت هیچ جوانیەکی پێ نابەخشێ ئەو کاتە. ئەوەش هەیە وایە ئەوە من ئەو قسەیەم بیستووە ئافەرین خاتوو سیڤانا پیاز لە خواردنا دیار بێت جوانی بە خواردن نا نا ئیتر وەکو وایە تۆ بە زیندوو هەر پیازەکەو تێ کردبێت لەگەڵ هەر چەنیش بکوڵێ هەر ئەبینیت زیندوو ئەمێنێتەوە ئا ئەوە سوور نەبێتەوە کەمێک سوور ببێتەوە زۆر بە جوانی هیچ دەرناکەوێت زۆر کە نەرمە بێتەوە پیاز ناخوات. کایکەمە ناو برنجەوە زۆر ورد وردی ئەکەم ڕێک هەستەکەی دەنکە برنجەکەیە پێوەی دیار نیە. ئەوە بەو جۆرە زۆر زۆر باشە چونکە هی وا هەیە پیاز ناخوات بەڵام من چەند جار ئەمەم تاقی کردۆتەوە بەو جۆرە یانی هیچ درکێکی باشی پێ نەکراوە بەڵام کە بە جوانی سوور بووبێتەوە. خوا سیڤانا خان من ئەبێ ڕۆژێ مەنجەڵێکی گەورە چێش لێ بنێم بیهێنم. یاخوا لە وەڵاهی شەفاف بێ لێی لە مەنێ کابانە چی بە گوێی بیهێنی. مەعلوماتەکانە بێت. زۆر پشتمان کردۆتە کامێرا ئەگەر هاوڕێیان خەریک ئاگامان لە ناگەن بینەران نامێنێ نا نا عەفوو خۆشەویستان ببورن. ناقمان مەگرن بەخوا خواردن ئاوایە تۆزێ وانیە؟ ئینجا هەر زۆر جار کەسێک خواردن دروست ئەکات تۆ هەر بە دەور و خولیا دێی ئێمە ئێستا وامان لێ هاتووە. خواردن لێ منێ بیهێنی شتەکان بێنە لێرە لێی بنێ. بەڵێ بە سەر چاو. باشە؟ بە سەر چاو. وەعدە؟ وەعد بێت. دەتەوە بەس شتی سادە نا تخوا. وەعد ئەوە ئەوە تا گوڵان گوڵان ئەڵێ من ئەوە کەرەستەکانی بۆ گوڵانی ئەکڕم. باشە. هاوڕێمان خۆم ئەڵێ کەرەستە وەعدە من شتەکانی بۆ ئەکڕم. جا من خۆم لە ماڵەوە هێنم گوڵان ئەتوای گرنگ کەرەستەکانی پێ بڵێی؟ دروستکردنەکانیەتی. گوڵان گیان گوڵان گیان نۆتی مۆبایلەکە بکەرەوە قەڵەمیشت پێیە دڵنیام ئە. ئەدی کەرەستەکانی پێ بڵێ هەر لە چیت ئێستاوە؟ پێویستە ئا دە بۆ باشە. خواردنی چی تا پیازەکە پێگا با ئێمەش ئەوە بکەین وانیە؟ ئە ئەی تەبعەن کاتە باش بەدڵنیاییەوە پاقلە پڵاوتان بۆ پیازەکە دروست ئەکەم کەمێک شوی ئەوێت. پڵاویشی پێ چی ئەڵێن کڵاو؟ چی کڵاو؟ پاقلە پڵاو. پاقلە پڵاو ئە ئەمزای ئەڵێی پاقلەی کڵاو. ئەوێ نا نا پاقلەی ئەوێ شویتی ئەوێ برنجە ئەگەر بەڵێ. بۆینە لەگەڵ مایچەیا ئەخورێت گوڵان مایچەش بە جیا بۆ یەک ئەی کوڵێن بەس ئەوە یەخوا چاوت شویتیشی پێش بیر بێ. چوو شویتیشی تێ کرێ ئەوەی تۆ وتم وتم وتت؟ شویتی وشکی ئەوێت بە بە تازەش پێ خۆشترە. شتێکی نا قورس ئیتر لێم قورس. قورس مەکە زەڵاتەکە ئایدی ئاری بێ. شتێکی قورس ماڵاوا بێ وە چی بوو برنجە و پاقلەی تێکەوت شویتی نا تێکەوت. نا شتەکە وا لێ بەخوا مەکە بە خواردن قورس بێ و پڵاوی سوور ئەوە بێ ئێستا سیڤانا دەستاوەکەی خان. و بەدەمەوە چوونەکەی دەورە وای. بینێ سیڤانا خان شتی. پاقلە پڵاو بیستووە؟ پاقلە پڵاو من پاقلە سیڤانا و خان گیان شویتەکەم وەرە جێی من کوڵاندووە. ئافەرین ئا لێرە ئاوا ئەوەیە. شتێک بۆ بە ڕوو لە کامێرا ئا من ئەچمە عەفوو شوێنێکی تر باشە من باشە ئێ شوێنەکەم بەخوا. ئەگوازمەوە. قورس دەستت نییە؟ خۆش بێ. وەڵا ئیتر هەموو خواردنێک نەڵێم ئەگەر هێلکەیەکیش سوور کەیتەوە بەشی خۆی ئەرکیە تۆ ڕەحمەتت تۆ مەشغوڵە لێ بی بەڵێ. پێوەی ڕێک بە وایە. تایبەتی ئەو پاقلە پڵاوەی جەنابیشێ من چەند جارێ تاقیم کردۆتەوە جا من بە پڵاویش لێی خواردنێکی ئەنێم. ئەی تەبعەن برنجەکەی ئێ. بێ پڵاو بێ پاقلەکەی بۆ ئەکوڵێنم ئەی کەمێ دەست خۆش. شویت و شتەکی لەگەڵا تێکەڵ ئەکەم من زیاتر شویتی تەڕ بەکارێنم وشک بەکار شویتی تەڕ نایەنم زۆر خۆ پاقلەی زۆر خۆشە سەوز و بۆنی هەیە زۆر زۆر ڕێک خۆشە وایە بۆن و بەرانێ وە بڵاو هەنێ ئەکات. جار لیمۆیشی تێ ئەکەم بەڵام لیمۆکەی بە لەت تێ ئەکەم ئەوەیان ئەها. چونکە جیاوازترە زۆر زۆر خۆشە ئەم جارە تۆش لیمۆکە بە لەت تاقیکەرەوە. بەسەرچاو چاو لیمۆکە کەی خۆش بۆی بێ زیاکەم؟ یاخوا گیان. لیمۆکە کەی بۆی زیاکەم؟ لیمۆکە کاتێک کە من بڵێن ئاوا سووری ئەکەمەوە تۆزێک پیازیشی لەگەڵ کاتێک ئەیکەم بەسەر پڵاوەکەیا یەک پیازی بە ساغی تێ ئەکەم کەمێک لیمۆکەشی لەگەڵا سوورەکەمەوە یەکسەر تێ ئەکەم چونکە لەت لەتە کوڵانێکی زۆری ناوێت لەگەڵیشیا بیکوڵێنی تامی زۆر خۆشی پێ بەخشێ وە من لە کاتی چێشتلێنانا هاوسەرەکەم زۆر یاریدەدەرمە چۆن یانی یارمەتیت ئەدا؟ دەستاوی سڵاو ڕێز و ئەویش خۆشەویستیمان بۆ زۆر هێزی سوپاس زمان. مەمنون دەستاوی ئەویش زۆر زۆر تایبەتە پێوە تۆ بێ بینەر بێ مجاملە پێوە تۆ هەستێ لە خەوە بەڵێ ڕۆژ بەڵێ جومعە بەڵێ شەو بەڵێ لەگەڵ دڵنیای مناڵەکانما سەیری ئەکەم. چاوەڕێن هەموویان ئەی یەخوا بمێنن سڵاومان بۆ بۆیان یەک. هەیە یاخوا مناڵە سەلامەت بن زۆر چاوگەشەکانی. زۆر سوپاس بەڕێزن. چەند مناڵت هەیە وەڵا سێ سیڤانا؟ مناڵم هەیە. ئەی خوا خوا لێو لە یەخوا نەسێنێت. سەلامەت بێ ئەوانەش خوای وەکو گیان. خۆت وا هەن بۆ وەڵا نموونە؟ مناڵەکانم بچووکن کچێکم هەیە و خوا نەیانبڕێ لەگەڵ مناڵی ئەی ئێوەیا دوو خوا کوڕم هەیە. بیان پارێزێ یاخوا خوا بیان سەلامەت بن پارێزێ خوایە زۆر گیان جار زۆر سوپاست دەکەم. ئاری ئەڵێن مناڵ لە مناڵیەوە ئەها زۆر جار مناڵ حەز ئەکات چێشت لێنێن چون لە بێگومان. کۆتاییا خۆی ئەیخوا ئەڵێن تێکەڵی کەن بەو پرۆسەی چێشت لێنانە ئێمە دایکم وابوو. ئەرکێکی بچوکی پێ بسپێرن زۆر زۆر باشە. هەموو بەڵێ بەڵێ خواردنێک وایە. ئەزانین باوەڕم پێ بکە کام خواردنی بە قورس ئەزانی شتی تازە ناڵێم خوا عام مەسەلەن ئەڵێ نازانم چی ئەم خواردنانە هی ئەم ئێمە شت نییە و هاتووە. ئەوروپیانە ئەوە ناڵێم بەڵام ئەوەی شتی کوردەواری بێ ئێمە فێری کردوین لەبەری بەردەوام دایکم لەگەڵمانە یعنی ڕۆڵی ئەینێ ئەو زۆر بەس تەنها باشە. ئاگرەکە نەبێ و ڕۆن نەبێ و ها قرچان مەترسی ئەوانە خۆیانی دارەکان کرد ئەگینا. بۆ نموونە ئێستا ئەگەر ئەم خواردنە دایکم بیکردایە پێی وتین وەرن سەوزەکە بچنن کێشە نەبوو یانی ترسی ئەوەشی لا شکاندبووین کە ئەبێ چەقۆ چۆن بەکار بهێنین یان هیچ نەبێ پیازەکە یان پاکردنێک بوو یان دانێکی پەتاتە ئەنار برنج بهێنە دانێکی ئەنار بیشۆرێتەوە. باوەڕکە یاپراخی نازم یاپراخی سڵق دەستوری جیاوازە ئێمەش کە ئەو مەنتیقەیە بەرەو کەرکوک و چەمچەماڵ و ئەوانە یاپراخی سڵق هەموو شتێکی تایە سڵق نەبێ ینی سڵق کەمترینەوە هەموو شتێکی تایە تەنیا بە ناوی سەقی فەقیرەوەیە. دەرهێنانی تەماتە چوزانم ناو دەرهێنانی کولەکە باینجان ئەمانە هەمووی فێر بووین جەماعیە کرا جا من ڕۆژێک ئیشەڵا خورما ڕۆن ئەکەم لێرە باشە. خوێی بۆ زۆرەکەی یان نا؟ باشە یەک کیلۆ خورما لەگەڵ نیو کۆچک ڕۆنە چەند چەنە خوێی تێکەین سەحەر جان؟ پرسیارەکە دووبارەیە ئاری پرسیارە من هەر ئەڵێم ئەڵێم خوێی ئەبێ بۆ زیا بکرێ ئاری هەر ئەڵێ نابێ بۆ زیا نابێ خوێی بکرێ بۆ زیا من و بکرێ تۆ ئەبێ لە کۆتاییە شێفێک بکەین بە دادوەر لە نێوانی خۆمانە ئەمەی لەسەر سە ئەم خورما سەوزەکەمان ڕۆنە سوور بووە لەگەڵ پیازەکەی. گۆشت و سەوزەکەمان تێکرد با ئا کەمێک گۆشتەکەشت کوڵێک بات تێکرد بەڵێ بەڵێ باشە. دوایی ئەو بەهاراتانە و لیمۆکەی تێکەین کەمێک ئاوی تێکەم بکوڵێت و لە کۆتاییشا فاسۆلیاکەی بۆ بەکارێنم. هەر زۆر باشە زوو زوو ئەماکەی بۆ ماڵۆش. وەڵاهی ئەم خواردنە لێرە بە عام خەڵک زۆر خەڵک کەم زۆر نە ئەیخوا وایە وایە. کاتێک کە سەیری ئەکەن یانی بە جۆرێکی کایەتە بەس کە بەرچاویان تاقیەکەنەوە زۆر خۆشە بەلایان. منیش یەکەم جار پێم ئا سەیر بوو ڕاستە. ئەموت باشە ئەمە بێت چ لەزەتێکی هەبێت چۆن پێیان ئەخورێ بەڵام ئیتر کە تاقیمان کردەوە یەکەم جار هاوسەرەکەم دینا بۆنێکی زۆر کاتە جیاوازی هەبوو. ئەیزانی ئەو. بەڵێ بەڵێ ئەو بە حوکمی ئەمشۆ ئێرانی ئەکرد ئەو ئەیزانی شارەزا بوو لە شتەکەیا تاقی کردەوە کە تامێکم کرد لەزەتێکی زۆر جیاوازی هەبوو ئیتر وەڵا منیش دەستم پێ کرد بەڵام زۆر بە کەمی نەک بڵێم وەڵا بە بەردەوام وتم با ئەم جارە شتێکی جیاواز بێت هەم بینەر بتوانێت جارێکە تاقی کاتەوە و هەم حەزی بۆ خواردنەکانی دەرەوەیش هەبێ یانی ئەی چییە با دەستەکانت خۆش تاقیکردنەوەیەک بێ. باشە من ئێستا خەمم بوو وتم ئەو مناڵانەی ئەمڕۆ ئێمە تا سەعات یانزە لێرە ئەیهێڵینەوە ئەی بۆ نیوەڕۆ فریای خواردن بکەوێ یان نا بەڵام باشە نا نا هاوسەرەکەی بێخەم خەمی نییە لەوەیان بێخەم ئەوە نا نا زۆر زۆر الحمدللە شتێکی لە خوا بەزیا بێ لە ئەی خوا خوا لە بەزیا یەک بێ یاخوا سڵاومان سەلامەت سەلامەت لێیە بن بێ زۆر زۆر سوپاس دەستخۆشیمان بە هەموو بەڕێزت هاوسەرانەیە کە ئاوا زۆر هاو سوپاس دەکەم هاوڕێیانە و هاوکارانە لەگەڵ یەکتر چونکە خۆی هاو وشەی هاوی الحمدللە لەسەرە خۆی ژینا هاوسەرن یانی هاوەکە ئیتر هاوکارە هاوڕێیە هاوڕێگایە هاوسەفەرە هەموو شتێکی ئەگرێتەوە یانی ئەو باڵانسە ڕابگیرە زۆر زۆر شتێکی و تایبەتە ئەوەی کە خەمت نییە حەز خەم بە نە وەڵا الحمدللە سەرکەوتنی یەک ئەکەن ئا ئەوە زۆر وەڵا گرنگە الحمدللە هاوسەرەکان پشتیوانێکی حەز زۆر بە باشن یانی سێ سەرکەوتنی مناڵی یەک بچووک بکەن من چۆن ئەتوانم ئەم چەند سەعاتە بێگومان بەجێیان گوێیان بێڵم بم بهێڵن ئەگەر نەزانم کە شتێکی قایمم هەیە. بێگومان ئەی بێگومان. دەستەکانت یاخوا خۆش بێ دەستی سەلامەت ئەویش بی خۆش بێ وا زۆر زۆر ئاوا سوپاس ئاگاتان لە زۆر زۆر یەکترە سوپاس پاڵپشتی بەڕێزن یەکتر ئەکەن مەمنونم بۆی کە سەلامەت بن ئیشەڵا. بەرەو پێشەوە بڕۆن ئەمە ئێستا چی ماوە ئەمە ئێستا چاوەڕێ بکەین وەڵا یەک تۆزەڵم بە چۆن ئەڵێی ئەها کەمێک سوور بێت پیشێت سوور بەڵێ بێت بەڵێ پیشێت. جا سوور کە بەهاراتەکانی بۆ ئەبێتەوە بۆنی بەکارهێنم بڵاوە ئێستا کاتەوە ئا ئەو بۆنەی کە پیشە بەپێی خوێ و حاڵەتی بەڵێ بەڵێ ئەمانە ڕەش بە و بڕی کەم بەکارهێنم لەبەر ئەوەی زەردەچەوە و لیمۆ بەسڕا. لیمۆ بەسڕاکەی ئەها. سەتیەکەین چونکە لیمۆ بەسڕاکە لەبەر لیمۆ ئەوەی بەسڕاکایە نایشکێنم یان شتێک ئەوە بەڵێ لەسەر لیمۆ بەسڕاکە ویستم شتێ بگێڕمەوە لە ئەڵمانیا لە تا لیمۆ خزمەتان بەسڕا جا لەوێ ئێ لیمۆ بەسڕام دۆزیەوە لە کوێ ئێ دۆزیتەوە لە ئەڵمانیا سوپەرمارکتی لە بۆ نمونە سوپەرمارکێتێ جا ناوی تەلە چی بوو لە فێر تەلەفۆنم بوو بۆ لانە ناوەکەی کرد چی بوو وتم ئا ئاری لانە لیمۆ شتوتگارتیم دۆزیەوە لیمۆ چێ شتوتگارت شارێکە ئا لە لەوێ دۆزیتەوە بەسڕا نییە خۆ لە ئی خۆیانە هی وڵاتی خۆیانە یان لە وڵاتێکی ترەوە چیان ڕەنگە لە پێوت؟ وڵاتە عەرەبێک بەخوا نازانم چیان پێوت بەس من گرینگ ئەوەیە لە زەرفێکا دۆزیمەوە و بەدوایا زۆر گەڕام تا دۆزیمەوە. جا ئەمە نەخۆشە ئەها کە ئەیدۆزیتەوە بۆ نمونە دوورە وڵاتی دەستت بە خواردنی ناگا لە پڕا لە پڕا ها کە ئەیدۆزیتەوە یان ئاری ئێمە زۆر جار ئەمەمان هەیە با لەبەر ئەو هەتاوە بێمە ئەم لاوە زۆر جار ئەمەمان هەیە کەسێکە بۆ نمونە ئازیزێکی لە دەرەوەیە هەندێک خواردنی کوردەواری بۆ کۆکەنەوە بۆی ئەنێرنە دەرەوە دۆینەیە ترخێنەیە بە قەولی تۆ کەشکە هەندێک ڕووەکە بۆی وشک ئەکان یاخود بۆ نمونە بۆی فریزەکان ئەمانی بۆ ئەنێرن خوانەکە کەسێکیش لەم نێوەندەیە بچێ بۆ ئەو وڵاتە ئیتر خۆی هیچ شتی پێوەی باری سەفەری پێوەیە ئەمەنش ئەوەی کە زانیویانە یەک دنیای بۆ کۆکەنەوە و بۆی ئەکەنە بەسێکەوە ئەڵێن عەزیەت کێشە ئەمەش بەرە. بێگومان بێگومان ئێ ئێستا کە با لیمۆ بەسڕاکە و وازان بەهارات و شتەکەشت تێکرد بەهارات وانیە؟ شتەکەشم تێکرد بەڵێ ئەوانەم کەمێک ئاوی تێکرد. تێکەم ماشەڵڵا ئێستا چەنێ جوگۆڵە. چەنێکی لەبەرئەوەی ئەوێ بۆ پێگەیشتن؟ وەڵاهی چونکە من شتەکانیم کوڵاندوە ئاجارە خۆی پاقلەکەشت تێ نەکردووە؟ نا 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 پاقلەی پاقلەکە بە ناوێ حوکمی ئەوەی فاسۆلیا. کوڵاوە فاسۆلیاکە ئێستا بۆی بەکار ناهێنم ئەم خواردنە گەر بە ئاگرێکی هێواش لێی بنێیت ئاگری کڵپە تۆزێک خواردنەکە هەم ئەسووتێنێ هەم چۆن ئەڵێی دەها شتەکان زۆر بە جوانی تێکەڵی یەکتری نابن. وایە ئەبێ ئەها کە وتم. ئاری ئاسان نیە ئەوە زوو زوو لە بیرمان دەچێتەوە. بیرمان دەچێت دوازە کامێرەکان لە ڕێگەڵی لە مەتبەخە وتم وتم ئاسان نییە دروستکردنی خواردنێکە ئەبێ بە سەبر دروستی بکەی ڕاستە ڕاستە. هەرچەند ئێستا مەنجەڵی هەڵم ڕای کردووە زوو ئەیا ئەی بەدەستەوە تەبعەن جوانیش تێکەڵی ئەکا. ئەمە خۆی نیو سەعات بۆ 35 دەقە کیفایەتەکە لەسەر بێ بە ئاگرێکی هێواشی چونکە زۆر بە جوانی ئەکوڵێن بەڵام ئێستا مە چونکە بە حوکمی شتەکانمان هەمی حازر و سابت بووە کاتێکی کەمتری پێویستە وایە. تاوەکو ئەوەی کە برنجەکە بخەمە سەر بۆی ئەمیش پێ ئەگات. کاتە چاوەڕێکەین. چاوەڕێکەین. کەمێ کەمێک چاوەڕێ بێ بەڵام. باش بەڵام دەستەکان چاوەڕێ چاوەڕێ بۆ بۆکەنەوە ئاریە نانی بەیانی باش باش خواردۆ منیش ئاخرێ جێوە چاوەڕێ مێشتۆتەوە جێوە مێشتۆتەوە حسابی منیش خۆمان نانم نەخوارد کردووە. حسابی ئەوەم کرد وتم وتم ئەمڕۆ نانمان هەیە لێرە خاتوونێکی بەتوانا خواردنمان بۆ سەلامەت بن دروستەکە ئینشەڵا کاتە زۆر سوپاس. چاوەڕێکەین بۆی کە ئامادە دەستە بێ خۆش بە خاتوو سیڤانە. بینەرانمان ناخۆش تاقی بکەینەوە. دێینەوە لات ئینشەڵا بۆی کە سەلامەت بن ئینشەڵا. زانم کەرەسەکانی تری تێکی تو کاتێ بەڵێ بەڵێ لە بەڵام خزمەتدام دواتر سەلامەت بن خواردنەکە بینیم و زەڵاتەکەش با ببینیم زانین چۆن دروست دەکرێ بەڵێ ئەوەش زەڵاتەکە هەر ببینین لەگەڵ ماستەکە تێکەڵەکەین ئینشەڵا بە خۆشەویستان ئێمە وچانێکی زۆر کورت وەرەگرین دوور مەکەونەوە گەڕێنەوە لاتان پاش ئەم وچانە بابەت و تەوەر و گفتوگۆی ترمان ماوە لەگەڵمان بن. هونەرت هەیە لەگەڵ خواردنا چۆنی خواردن دروست کردن؟ بەس لە خواردنیا باشم. باشیت؟ بەس لە خواردنیا. خواردنیا. ئەی ئا هاوار. دەتوانێت بەس لە بیخوا. خواردنەکەیا باشم. قەینا لەوەشا باش بی خراپ نیە. چون هەنێ کەس هەیە بە بڕوبیانن ئاری لە خواردن خواردنیشا ئەها یەعنی بۆ نمونە خوا نەکا میوان بن لە ماڵەکەتا ئیتر ئەمەنە بە شێوەیەک ئەیخۆن یان هەنێک خواردن هەیە نایخۆن تۆ تەنیا خواردنی هیلاکی ناخۆش خۆت بخەیتە بەردەمیان تەبعەن خۆ بێ وەڵڵاهی گلەیەکت لێ ئاری بکا وا نییە ئێستا وا نییە؟ بڕوا ئەکەی ئا ئەو خۆرش سەوزێ وا قورمە خاتوو سەبزیت سیڤانا خواردووە؟ دروستی نەم کردووە خواردووە. هی وایە نەت نایخوا خواردووە؟ نەم خواردووە. با بچین تاقی کەین. بۆنەکەی خۆشە؟ فرسەتە. بۆنی زۆر خۆشە هەرەوە دەستی دە با خۆش بچین. بێت یاخوا لەشی ساغ بێت. وەرە لەگەڵمان. جا ئاری لەو ساوە من سەیری ئەو پرچە جوانەی سیڤانا خانم ئەکرد پیشم وت وتم ئەمەنە دایمی خوا بە ئاواتۆ بووم پرچم درێژ بوایە لەسەر لە ڕۆژهەڵات پەلکەی پێ ئەڵێن ئەها کاهینی ئەکەن پەلکە پێم وابێ لە لای ئێمەش هەر گەرمیانیش پەلکەیە پەلکەیە پەلک پەلک بزوێنەکەی نییە ئەڵێ کە پەلکەیە قژ بکەین بە پەلک ئا ئەوەی کە ئاوا تێکەڵێکی پرچ خۆی پرچە یەکگرتنە پرچیشە لێرە ئا لای دەی ئێمە پرچی پەلک پێ ئەڵێن کەزی وتم پێ ئەوترێ پرچی پێ خۆزگە ئەوترێ کورە لە زمانی کوردیشا زیرەکە ئەی چۆن خۆرەوە کوڕە نییە هەر هەڵەکە خولاسە بە وردی ئەمەنە حەزم لەو پرچەتە لەو با ئادەی ئاری وەرە مایکە با پێوەیە یارمەتیەکت وەرە بە دڵی خۆ پرسیار کە بزانە خاتوو سیڤانا چی دروست کردووە ئەتوێ لە بزانی چی دروست خزمەتام کردووە پرسیاری فەرموو. لێ بکە سڵاو لێ بێ خاتون سڵاو گیان لە تۆ گیانەکەم لەشت ساغ بێ سەرچاومان یاخوا سەلامەت بی لەگەڵ تۆ خواردنی بەقوربان. ئەمڕۆمان چیە جا برسیشمە بە پەلە وەڵا هاتم بۆ ئێرە ئەی بۆیە یەخوا سەبری بەخێر ئێستا بێی بۆتان تۆ بۆ ئامادە تێستێکی ئەکەم. پێشکەشکاریش نایەی؟ وەڵایی نازانم تا ئەڵێ ئێستا لە بیرم لێ مۆنتاژا زۆر نەکردۆتەوە. باشە. لە مۆنتاژا باش بە کە لە وەری مۆنتاژا گیراوە باش جارێک بووم لە بەڵێ لای لێرە خۆمان بەڵام ئەوە بۆ بەڵام خۆم وا دیارە نەگونجا. بۆی نەگونجاوە بەڵێ بەداخەوە. هەر برنجی یەکەم تێست کە زەردیشم بۆ کردیان ئامادە وتیان کردووە. چۆنێ یانی ئەمە یەکەم جارە تێست کەی لەوە ئەچێ پێشتر ئیشت کردبێ ئە؟ بەڵام بە حوکمی ئەوەی کە خۆم پێشتر بەکارم هێناوە لە ئە؟ ئیشەکەی خۆما با بڵێین ئیشەکەی ترم لەوە ئەچێ هی ئەوە بێت نا ماشەڵا مەحاکم زیرەکی. زۆر سوپاس دەکەم. زەعفەرانیشی بۆ گرتووەتەوە کردوێتی بەسەر یا وەڵا خەیار و ماسی دروست وەڵا کردووە. زەردەچەوەیە یا زەعفەران؟ وەڵا زەعفەرانەکە حازرە زەعفەرانەکە زەعفەرانە. زەعفەرانەکە زەردەچەوە. دەتوانی کەمێک بکەیتە کەمێک بەس بۆنی ئاوی بەڕاستی گەرمەوە. خۆشە ئەو برنجە. ئینشەڵا کڵاوە. تامەکەشی بە هەمان جۆرە بێ. ئینجا ئێ قورمە بۆچی قورمە تێستن قومرە قورمە سەبزی قومرە و قورمە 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 سەبزی. ئە بەڵێ بەڵێ. ناویم بیستووە کاک من بەڵام بەرزان وەکو کەوچکەکە خواردن لە کوێ ئەوەتا پێمان بڵێ. کەوچک لێت. و شتەکانم ئێ. هەمووی پێیە دەستیان خۆش بێت. ئەی دەستت چ زۆر جوانە ئەو سەوز و سوورە یەکی ئەمە گرتووە. زۆر تایبەتە بەڵام ئیتر. ئەگەر هاوکاران من ئا ئەوەیان نیشان بدایە و دیمەنەی زۆر ئەوەتا جوانە. کاکە مێردمەمان. کاک کریڤان ئەو ئەڵێن با سەرکۆ ئاسا کێکەکەی دا بە عەرزا. با نەیکەینە عەرز. ئارەوە. فەرموو تامی بکەن بزانم. دیارە یەخوا ئەو لێمانەوە دەستانەو هاوڕێیان. خۆش بێت. بۆ کامتان؟ نۆشی گیانتان بێ خوایە. ئەمە قومرە قومرەیە قورمە. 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 قومرە قورمە. کاکە خۆرش سەوزی. قورمە سەوزیە خۆرش شلە سەوزیە سەوزەکە. شلە سەوزەیە. خواردنە خۆشەکەیە. ئا. یەخوا ئەو دەستانەو خۆش بێت. سەوزە و تامی گۆشت و کە. تامی بکە بزانە چۆنە تۆ پێمان کەوچکێک. بڵێرەوە. زۆر زۆر سوپاس. ئێمەش هەر تامی ئەکەین. فەرموون ئێوەش. با ئێمەش تاقی بکەینەوە ئاری وەڵا قاپێکە تۆ تاقی فەرموو بکەوە. فەرموو. ها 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 تاقی کەرەوە ئەوە کەوچکە دەی. نا نا مەبەستم ئەوەیە قاپێکە ئێ. تاقیکردنەوەی منە قورس نییە زۆر نا ئاسانە مەبەستم ئەی بەی. قاپێکە وتم وتم تۆ بە یەکەم چێژەوە جار. لێ بخۆ بزانە لەزەتی چییە. ئەی یەخوا ئەو یەخوا دەستانەو نۆشی خۆش گیانتان بێت. بێ خوایە عافیەتان بێ ئیشەڵا. خۆت تامی ناکەی؟ بەس یەک شت دای من بە برنجەوە ئەخورێ یان ئاوا بە جیاش ئەخورێ؟ نا بە وەڵاهی بە برنجەوەیە حوکمی ئەوەی وەڵا. کەمێک بەری دڵیش ئەگرێت بەڵام برنجەکە لەگەڵیا هەر چێژێکی ئەبێ ئیلا تایبەتری برنجی ئەیاتێ. هەبێ وایە؟ هەر بە برنجەوە شلەیەکی خوراوە. تۆزێک تەڕباوە. ئا. عەفوو. بێ با تۆزێ بینەرانمان با تۆزێ ناخۆش. برنجی تێکەم. نۆشی گیانتان جا بێ ئاری عەفوو. ئەمە دەستوری تایبەت بە خۆی هەیە ئاوا نییە بیکەیتە سوچێکی کەوچکەکەت و برنجەکەت بکەی بەولا ئا ئەوا ئەیکەی بەسەر برنجەکەتا بێ بیرەرانمان چۆن بوو ناخۆش. خاتوو؟ فۆگەوە نیە فۆگەی پێ ها وترێ. فۆگەیە. گۆشتەکەی بۆ ئا ئەوا لە نا بەڕاستە بێ چۆن وا بوو بخورێ. بەلاتەوە؟ زۆر خۆش ئەی بوو بۆ لەگەڵ یاخوا برنجا گیان ناخوات؟ بێ لەشت خوا ساغ عافیەت بێ بێ بەقوربانە بێ. لەگەڵ لەگەڵ برنجیشا برنجا ئەی بیخۆ لەگەڵ زۆر زۆر برنجەکەیشا تایبەتە. داخی برنجەکەی خۆشە. ئەمەش بەس وتت زەڵاتەکەمان بڵێم سۆسەکە چی و چی بوو؟ ئەمە خەیار خەیار و و ماستە ماستە. کەمێک خوێشم پیا کردووە بەڵام ئاوی لیمۆ ئەتوانی تێ بکەی کەرەوز ئەتوانی تێ بکەی شیوت ئەتوانی تێ بکەی ئیتر بە ڕەغبەتی خۆت هەر زۆر زۆر کامێکیان کە خۆشە. حەزی پێ بکەیت خۆشتر و بەتامترە بێت بەڵام یانی سەحەر تۆی ساڵی وا ئەخورێ؟ ئەی خۆ خۆی ئا ئا. تاقی نەکردەوە خۆ خۆشم دیارە لێو خۆشترە. خواردووە ها؟ ئەوەیان من بەکارم نا نا بابە هێناوە بۆ کەوچکە نابێ بۆ ئەمە سبابە توش ئەمە هەیە کەوچکە ئەمە کەوچک کەوچکی تێ یاخوا هەیە دەستە خۆش بێ. هەر یاخوا ئەوە نۆش پاکە گیانە بۆنەکەی بێ بەسەرا خوایە. ڕۆشتووە تێر بووە. ها تێر بەڕاستی بووە. بەتامە. ئەوەنەی بۆنەکەی بەسەرا ڕۆشتووە؟ ئە تەواو وایە نا نا تابان. ئینجا لە هاوسەرەکەشیەوە فێر بووە تەبعەن لەبەر ئەوەی کە دڵی ئەو ڕابگرێ خۆی ئاری قسێک هەیە ئەڵێ ئەتەوێت بە دڵی پیاوان بگەی لە گەدەیانەوە واتا خواردنی خۆش بۆ پیاو دروست بکات لە ماڵەوە گەرمی گوڕی خۆی دروست ئەبێ. بابە خۆشەویستی هەموو شت نییە خۆ وەرەوە نە گوڵێک بەری خۆر خواردنی خۆش عەیب نییە قسە مەرج نییە بەخوا من بە قسە نییە لەلای من یانی لەفزی شیرین دەورە لەفزی بینێ شیرین دەوری بەڵام هەیە بەڵام کردار گرنگە کۆمەڵ دەی تەبعەن بە وا نییە؟ دڵنیاییەوە بە دڵنیایەوە شتێک کرداری لەگەڵ نەبێت بێگومان بەهایەکی ئەوتۆی بڕوا ناکەم. دەست ئەی خۆش بە یەخوا خاتوو ئەو سیبانا دەستیان خاتوون زۆر زۆر خۆش بێ سوپاس ئەمڕۆ زۆر زۆر عافیەتان بەتام بێ بوو خوایە بەڵام زۆر عزەتمان بێ. هیلاک بووی نا نا لە زۆریش زۆر خزمەتتان گەرمای ماندوو بوو بووی زۆر خۆشحاڵ گەرمات بووم کە بوو. لەم بەرنامە تایبەتەیا بەشدار ئێمەش بووم خۆشحاڵ زۆر زۆر بووین سوپاس. زۆر سوپاستان ئەکەم سوپاستان سەلامەت بن ئەکەین. خاتوو ئینشەڵا دیەخان خوایە. جەنابیشت زۆر زۆر بەخێر بێی. زۆر سوپاس بۆ جا بۆ بژی ڕووناکیت گیان. ئەو هیوای کامێرای ئێمە پێوەیە؟ ئایندەیەکی ڕووناکت لێ خوازین زۆر سوپاستان ئیشەڵا ئەکەم. بەرنامەی هونەریمان هەبوو ئینشەڵا. دەفەکە عەیدی جەنابت. ئینشەڵا بەسەر باشە چاو بەسەر چاو. وەکو لەوەی کاک ماهیر ئەڵێ بێ کوتانەکە عەیدی تۆیە بکوتە. بەسەر چاو. زۆر زۆر بەخێر بێی زۆر دووبارە سوپاستان دەستت ئەکەم خۆش بێ. مەمنونم. چەشتان خۆشی ساغ ستا من بێ. کەوچکەکەم دانەناوە چونکە زۆر زۆر خۆش و بەلەزەت بوو بەنیازم بێ ئێوە ناخۆشە بەردەوام بم لە خواردنی ئێمە هیچمان نەماوە سەحەر بەڵێ بەدە تەنها لەوەی هیوای خۆشەویستیمان بۆ هەینیەکی ئارام. بینەرەکانمان بە هیوای هەینیەکی ئارام بۆ ملایەکتان خواتان لەگەڵ و کاتێکی شاد. خواتان لەگەڵ بێ.